لە پەروەردەی مناڵە کە سەرەتا لە ناو خێزانە ئەم منداڵە گەورە ئەبێت و دواتر لە قۆناغێکی دیاریکراو لە تەمەنێکی دیاریکراوە ئەم منداڵە پێویستە بخرێتە بەر خوێندن تا چەند پێویستە ئەم هەماهەنگی و هاوبەشی و هاوکارییە و ئاگاداربوونی یەکتر هەبێ لە نێوان دایک و باوکی ئەم خوێندکارە کە لە ماڵەوە چەند ساڵێکی تەمەنی لە بەتایبەت لە ماڵەوە بووە دواتر ئەچێتە قۆناغێک لە قۆناغەکانی خوێندن و لەلای مامۆستایان و لەلایەن ستافی ئەو خوێندنگایە بێت کە لێی ئەخوێنێت. ئەم هەماهەنگی و هاوکارییە و ئاگاداربوونی یەک پێویستە تا چەند هەبێت لە نێوان دایک و باوکی مناڵەکە، بەخێوکاری مناڵەکە وەک لە ماڵەوە و لە گەڵ ستافی هەر خوێندنگەیەک لەو خوێندنگانەی کە ئەم مناڵە لێی ئەخوێنێت. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو ڕێزان نادر توێژەری دەروونی. خاتوو ڕێزان سڵاوت سڵاوت لێبێت لێبێ بەخێر بەخێر بێیت. باش. زۆر سوپاست دەکەم بەیانی هەموو لای باش. بەیانی زۆر باش. سوپاس. باسی گرنگی ئەم پەیوەندیە ئەکەین وەک لە سەرەتایە ئاماژەم پێکرد لە نێوان دایک و باوک و بەخێوکاری مناڵەکەی لە ماڵەوە و لەگەڵ ستافی خوێندنگەکەیا. بەڵێ ئێمە هەمیشە زۆر گرنگە چونکە مناڵێک ئەیهێنینە ناو ئەم جیهانەوە ئەبێ بەڕاستی بەرنامەی تەواوی بۆ ئامادە بکەین ناکرێ هەر منداڵێ هاتە ناو قۆناغێکەوە ئێمە ئیتر فەرامۆشی بکەین و ئاگاداری پەیوەندیەکانی نەبین کاتێک کە ئەچێتە قۆناغی ئێمە بێ لەوە دەست پێ بکەین لە باخچەیە لە باخچەوە دەست پێ دەکا کە کاتێک خۆی ئامادە دەکا بەرەو قوتابخانە منداڵ کاتێک کە ئەچێتە باخچە دوو ساڵی لەوێیە لە KG one و KG two کاتێک کە ئەچێتە KG one سەرەتایەتی لە دەستپێکردنی فێربوون فێربوونی ئیتر ئەمە کوردیە یان زانستە یان بیرکاریە یان ئینگلیزیە ئەمانە دەست پێ دەکا کە دەست پێ دەکا دەبێت چیمان هەبێت بۆ ئەوەی کە فێر ئەو شتانەی فێر ئەبێ ڕۆژانە لە ناو باخچەکەدا هەچی ئەو بەرنامانەیە چی ئەو پلانانەیە بگەڕێتەوە بۆ ناو خێزانەکەی چونکە بۆی ئەبێ خێزان ئاگاداری ئەوە بێ ئەم مناڵە ڕۆژانە چی فێر ئەبێ لەو شوێنە و هەتا چەند پەیوەندیە کۆمەڵایەتیەکانی باشە لەگەڵ منداڵەکانا و چی هەست و کەوتەکانی چۆنە لە ناو ئەو باخچەیەیە چونکە گرنگە بۆ ئێمە ئێمە ئەبێ دوو شت هەیە زۆر بیری لێ بکەینەوە لە لە قۆناغی باخچەدا دوو شت زۆر ئەبێ ئیشی تیا بکەین بەشی کۆمەڵایەتیەکەی و بەشی دەروونیەکە بەشی زانستەکە وردە وردە خۆی فێر ئەبێت چونکە هەتا ئەڕواتە هەموو قۆناغەکانەوە زانست فێر ئەبێ بەس دوو شت کە ئێمە باسی ئەبێ زۆر بکەین و گرنگە بۆمان بەشە کۆمەڵایەتیەکەی و بەشە دەروونیەکەی ئەم دوو حاڵەتەش چی ئەبێ؟ ئەبێ ئێمە پەیوەندیمان هەمیشە لەگەڵ دایک و باوکەکانا هەبێت. چی ئەکەین یەکەم جار کە یەتە ناو باخچەکانەوە ئەبێ ئێمە ئەنجومەنێکی دایک و باوک ئامادە بکەین کە هەموو جارێ پەیوەندیمان هەبێ لەگەڵ دایک و باوکەکانا کە ئەم ئەنجومەنە قەرار با لەگەڵ ئەو باخچەیە چ پلانێکیان هەیە چ دیدەیەکیان هەیە چونکە هەموو باخچەیەک دیدەیەکی خۆی هەیە دیدە واتای چی؟ باخچەکە لە ئامانجی چییە؟ لەو باخچەیە فێری چی ئەکا خۆ فێرکردن هەموومان ئەتوانین شت فێری مناڵ کەین بەس ئامانجەکەمان چیە ئایا لە ڕووی کۆمەڵایەتی ئیشی لەسەر ئەکەین ئایا لە ڕووی دەروونی ئیشی لەسەر ئەکەین ئایا لە ڕووی ژینگەوە ئیشی ئێمە لەسەر ئەکەین ئایا ئێمە لە ڕووی خێزانیوە ئیشی لەسەر ئەکەین کۆمەڵێ بەها هەیە ئەبێ ئێمە ئیشی تیا بکەین لە ناو باخچەکەمانە بۆیە قۆناغەکان گرنگە کە ئێمە زۆر جارەڵێن قۆناغی باخچە گرنگ نییە بۆ ئەوەی منداڵ بچێتە قوتابخانە نەخێر بە پێچەوانەوە گرنگترین قۆناغ قۆناغی باخچەیە کە تۆ دروستبوونی ئەو منداڵە هەتا پێنج ساڵ لە کوێ لە ناو باخچەیە لە ماڵەوە ئێمە ناتوانین تەواوکەری دروستکردنی هەموو تایبەتمەندیەکانی مناڵ پەیدا بکەین لە ناوەوە لە ماڵەوە بۆیە گرنگە باخچە ئەو دوو ساڵە منداڵ تا ئامادەی ئەکەین بەرەو قوتابخانە زۆر گرنگە لە باخچەدا بێ. زۆر باشە هەر تاکێک کە لەم خێزانە ئەچێتە قوتابخانە یاخود کە لە باخچەوە دەست پێ ئەکا لە دواییدا بۆ قوتابخانە لەوانەیە ئەم تاکە لەناو خێزانێکا بێت لەناو کۆمەڵگایەکی ئەو خێزانەیا بێت کە دابونەریتێکی جیاواز بە خۆی هەبێت کاتێک کە یەتە خوێندنگاوە لەوەچە کۆمەڵێک مناڵی لێ بێت کە هەر تاکیان لە خێزانێکا بە شێوەیەکی جیاوازتر پەروەردە کراون کەواتە ئەم لێک تێگەشتنی خێزانە لەگەڵ ناوەندەکانی پەروەردەدا تا چەند گرنگە لەوەی لەوانەیە هەندێک ڕەفتار هەبێت کاتێک کە قوتابیەکە لە قوتابخانە فێری ئەبێت کاتێک کە ئەچێتەوە بۆ ماڵەوە بەلایانەوە نامۆ بێت خۆی لەوانەیە ڕەفتارێکی زۆر ئاسایی بێت بەڵام بۆ ئەم خێزانە نامۆ بێت تا چەند گرنگە ئەم لێتێگەشتنە هەبێت لەوەی کە خێزانەکان سەرپەرشتیاری ئەو مناڵە لە ماڵەوە بەخێوکەرەکەی هەماهەنگی هەبێت لەگەڵ ئەو مامۆستایەی لە قوتابخانەکەیە هەیە لەگەڵ بەڕێوەبەری قوتابخانە بەڕێوەبەری باخچەکەی بێت لەوەی کە لە ماڵی ئێمە ئەوە هەیە بۆی هاوسەنگیەک هەبێت هەم لە پەروەردەی ماڵەوەیا و لە پەروەردەی ناوەندی خوێندنیشدا. بەڵێ خۆی لە ناو هەموو خوێندنا لە ناو باخچە و قوتابخانەکاندانا ئێمە کۆبوونەوەی دایک و باوکانمان هەیە ئەو منداڵە کە لە ژینگەیەکی جیاواز یان تایبەتمەندیەوە یەتە ناو ئەم خوێندنەوە چی ئەکەن ئەبێ ئەم قوتابخانانە یان ئەم باخچانە هەتا مانگی یەکەم بۆ دوو مانگیش ئاشنا بن بەس بە ڕەفتاری ئەم مناڵە ئایا ڕەفتاری چۆنە؟ وشەکانی چۆنە، ڕستەکانی چۆنە، پەیوەندیە کۆمەڵایەتیەکانی چۆنە، لە ڕووی دەروونیەوە چۆنە، ئەمانە هەمووی تێستێکی تەواوی ئەو منداڵە ئەکرێت هەتا دوو مانگ. دوای دوو مانگە ئەبێت چی بکرێت دایک و باوکەکەی بانگ کرێت تاک بە تاکی ئەو منداڵانەی کە لەناو خوێندنگان بانگ ئەکرێت بۆ ئەوەی گفتوگۆ بکرێت بەس کە گفتوگۆکە ئەکرێت نابێت هەر دایک و باوکەکە بچێت پێویستە مناڵەکەش لەوێ بێت. ئێمە زۆر جار کۆبوونەوە کە ئەکەین بە بێ مناڵەکە ئەیکەین ئەمە هەڵەیە. ئەبێ منداڵەکەش لەوێ ئامادە بێ بۆی گوێی لە هەموو ئەو گفتوگۆانە بێت کە ئێمە و دایک و باوکەکان ئەنجامی ئەبێ بەین. بۆچی؟ چونکە ئەو شتانەی کە لەوە ئەچێ من بیڵێم بە دایک و باوکەکە مناڵەکە لە تەمەنێکایە لەوە چێ لەو واقعە تێبگا کە ئەمە وا نییە. ئەویش ئەبێ گفتوگۆ و ڕەئی خۆی هەبێ لەگەڵ ئەو شتە. بە پێچەوانەشەوە ئەگەر شتێکی هەیە باش نییە یان بڵێن مامناوەندە لە بەعزە شتێکا هەوڵ با چونکە خۆی گوێی لێ بووە. دایک و باوکەکە لەویا پێی ئەڵێن ئەڵێ منداڵەکەم ئەوەتا لەم شتەیا کەم و کوڕیەکمان هەیە ئەبێ هەوڵ بەین بە هەردوو لامان چ قوتابخانە و چ دایک و باوک هەوڵ بەین کە ئەم شتانە باش کەین. لەبەرئەوە گرنگە بۆمان لە دوای دوو مانگەوە دایک و باوکەکان بانگ کەین بەس هەمیشە ئێمە بەراستی با بڵێم دایک و باوکەکان ئەم گرنگیانە نایەن بە کۆبوونەوەکان ئەمانەش حەزەکەم وەکو باسی ئەوە بکەین هەرچەند زۆر جار کۆبوونەوە ئەکرێ بۆ دایک و باوکەکان کەمێک بڕێکی زۆر کەم دێن بە ناو دەنگی ناو قوتابخانەکانەوە یان باخچەکانەوە یان جارێ لە باخچە لە خۆ زۆر گرنگ نییە پێویستی نییە خاتون گیان یان دایک و باوکی بەڕێز ئێستە گرنگە تۆ بزانی ئەو منداڵە و لە چ قۆناغێکایە، لە چ شێوازێکایە، بۆ ئەوەی تۆ ئەگەر کەموکوڕیەکی هەیە باشتری کەی بۆ ئەوەی کە ئەڕوات بەرەو سەرووتری قۆناغەکانی کە ئێستە کاری ئەوەیە کە تۆ ئیشی لەسەر کەی نەک لە دە ساڵیا بیرمان بکەوێتەوە کە هەموو گۆڕانکاریەک ناتوانین لە دوای دوانزە ساڵیەوە بیکەین دایک و باوکی ئەزیز ئەبێ بزانێ لە قۆناغی سفرەوە هەتا دوانزە ساڵ ئێمە ئەتوانین نەسیحەتیان بکەین پەروەردەیان بینە شتەکان بگەیەنێ لە دوای دوانزە ساڵەوە ناگات تەواو ئیتر چی ئەبێت قۆناغێکی کە دەست پێ ئەکا کە گوێ ناگرێ کە نایەتە پێشەوە لێت کە ئیتر قەراری ئەو شتانی کە خۆیان زۆر سەلیمە لای خۆی ئەو پەیوەندیە نابێت دەبێت پەیوەندیەکی هاوڕێیەتی دروستکەین لە دواییە بۆیە زۆر گرنگە بۆمان وەکو بەڕێز دەڵێی لەو قۆناغانەیا ئێمە هەمیشە بچینە پێشەوە گوێ بگرین هەتا کەموکوڕیەکانی منداڵەکانمان بزانین. باشە ئەکرێت بڵێین لێپرسینەوەی دایک و باوک یان سەردانیکردنی دایک و باوک بۆ هەر ناوەندێکی پەروەردەیی تر باخچەی ساوایان بێت کە بەڕێزت باسی کرد یان خوێندنگە بێت ئەکرێت پێ بڵێین ئەمە هەستی گرنگیدانی گرنگیدان لای مناڵەکە دروست دەکات کە هەست بەوە کات کە هەم خوێندنگەکەی گرنگی بەم مناڵە ئەیەن هەم دایک و باوکیشی گرنگی پێ ئەیەن ئەبێتە هۆکارێک تا ئەگەر هەر گرفتێکی هەبێت لە وانەکانا بێت یان هەر پەیوەندی کۆمەڵایەتی گرفتێکی هەبێت بەرەو باشتری ببات؟ بە دڵنیایەوە چونکە تۆ هەتا ئیتیمام بەی بە منداڵەکە منداڵەکە هەست ئەکات تۆ ئەو خۆشەویسترە و ئەزیزترە لات شتێکە کە تۆ هەست ئەو هەستی پێ ئەکات ئەڵێ ئەم دایک و باوکە من گرنگم بۆی بۆیە ئەم شتەم بۆ ئەکات بەعزە مناڵێک ئەبینین ئێمە لە ناو قوتابخانەدا یان لە ناو باخچەکاندا کە دایک و باوک ئیتیمامی پێ نایە بەڕاستی دایمە زۆر کزە زۆر بێتاقەتە کە ئەبینێت دایکێک سەردانێکی ناوەو شوێنەکە ئەکا و ئەم ئەیبینێت گفتوگۆ ئەکەن لە خۆی تووشی شەرمێک ئەبێ ئەڕواتە دواوە بێزار ئەبێ بێتاقەت ئەبێ ئەچێتە ماڵەوە گفتوگۆ ناکا لە دایک و باوکەکەی توڕەیە بۆ بیری لێکاتەوە ئەڵێ بۆ ئەو ئیتیمامەکەی زیاتر بووە بۆچی بۆ من وانین ئەمە واز لە چی ئەکا لەو قوتابیە بەرەو دواوەی ئەبات زیرەکتر نابێ هەوڵنان نابێ چونکە بۆ پشتگیریەکی نیە لە ماڵەوە کە تۆ بەدواچوونی شتەکانی منداڵەکەی خۆت کرد مەعنای وەی ئیتیمامی پێی مەعنای خۆشەویستە گرنگە لات ئەمە وازحە لای هەموو مناڵێکمان و هەستیشی پێ ئەکا وەرە تۆ ڕۆژێک کاچی بەدوای منداڵەکەتا لەگەڵ مامۆستاکەی ئەڵێ ئیمڕۆ ڕۆژەکەی خۆش بوو ئیمڕۆ چی خواردووە چی کردووە مناڵەکە یەکسەر خۆی زۆر جارێتە گفتوگۆ ئەڵێ بەڵێ نانم خوارد بەڵێ ئیمڕۆ ئاقڵ بووم بەڵێ ئیمڕۆ دەرزەکانم خوێند بۆ چونکە ئەزانێ دایکەکە یان باوکەکەی ئیتیمام بە مناڵەکەی دەیە ئەمە گرنگە. زۆر باشە لەگەڵ ئەوەیا کە بە خۆشحاڵیەوە ئێستا ئەم دیاردەیە کەمتر ئەبینرێت هەندێ جار ئێمە لەوانەیە کە بڵێن کە دایک و باوکان لە کۆبوونەوەکانا بەشداری ناکەن هەندێ جار بگەڕێتەوە بۆ خودی ئەو خوێندکارە خۆی لەوەی کە ترسێکی هەبێت لەوەی کە دایک و باوکەکەی بێنە خوێندنگاکەی مامۆستاکەی شتێک بڵێن لەوانەیە لە ماڵەوە لێپرسینەوەی لەگەڵ بکرێت کەواتە ئەمە ترسێکی دروست کردووە لە خوێندنگاکەی و لە ماڵەوە ئەگەر شتێک بڵێن ئەڕوا توسی سەرپێچی ئەبێت توشی ئەوە ئەبێت لە ماڵەوە لێپرسینەوەی لەگەڵا ئەکرێت کەواتە چی بکرێت بۆی کە ئێمە وا بکەین ئەم خوێندکارانە. خوێندکارانەمان خوێندنگاکەیان خۆش بوێت هەمیشە ترسێکیان نەبێت لەوەی کاتێک کە دایک و باوکیان یە بڵێ ئەگەر مامۆستاکەم ئەو قسەیە بکاتەوە لە ماڵەوە بڕۆمەوە تووشی یەک دنیا کێشە ئەبم. بەڵێ ئێمە کە کاتێ دایک و باوک یەت لەگە منداڵەکەیا نابێ هەمیشە وەکو مامۆستا دەست پێ بکەین بە شتە نەگێتیوەکانی ئەو مناڵە شتە جوانەکانی هەمووی باسەکەین خاڵ بە خاڵ مەسەلەن مەرج نییە کە لە کوردیا باش نەبێت لە دەرزەکانی کەشا خراپە هەیە لە بیرکاریا زۆر زیرەکە بەس لە کوردیا ناتوانێت یانی دەرەجەکەی باش نییە تۆ ئەبێت چی دەست پێ بکەی بڵێی لە بیرکاریا زۆر باشە تواناکانی لەمەیا باشە لە ڕووی کۆمەڵاتیەوە ئەمەی باشە لە ڕووی دەروونیەوە ئەمەی باشە لە ڕووی هاوڕێیەتیەوە ئەم پەیوەندیانە باشەکە بەڵام ئەتوانێ خاڵێکمان کە ئەتوانین ئیشی زیاتر تیا بکەین و هەوڵ بەین مەسەلەن ئەڵێین لە کوردیەکەیا باش نیە ئەمە وا لە دایک و باوکیش ئەکەی کە گفتۆگەکەی لەگەڵ منداڵەکەیا بە قورسی نەبێت چونکە ئێمە کاتێک کە ئەچینە لای دایک و باوک یەتە لامان و دەست پێ بکەین بڵێین ئەم منداڵانەی ئێوە هیچ باش نین و هیچ پەیوەندیەکیان باش نیە لە قوتابخانە و هەر با بە کوردەکەی بڵێین تەمەڵە و کەلیمەکە نابێت وشەکە کار کەین بەس بڵێین تواناکانی باش نییە ئەمە وا لە دایک و باوکەکە ئەکەی لەویا تۆ توڕەبوونیان بۆ دروست ئەکەی خۆیان ئامادە ئەکەن ئەو توڕەبوونە بچنە ماڵەوە بیتەقێننەوە وەکو مەنجەڵێکی بوخار یەکسەر بەسەر منداڵەکەیا تۆ باش نی تۆ ئێمە ئیمڕۆش تووشی شەرمت کردین ئیمڕۆ نەمانزانیوە چی گفتوگۆیەک بکەین لەگەڵ ئەم مامۆستایەمانە تۆ بۆ باش نی تۆ چیەکەی وا لە منداڵەکە ئەکا لە باتی هاندەر بێ بۆی زیاتر سەرنشتێکات و تووشی خەمۆکی ئەکات ئەم مناڵە وای لێ وڕسە بێ ئیتر لە مەکتەب وای لێ ڵێم خۆ من هەرچ هەنگاوێک بنێم ئەم دایک و باوک یان مامۆستایە پێی باش نییە بۆ لەبەرەوە مامۆستا گرنگە یەکەم شت کە ئەچێتە ناو کۆبوونەوەی دایک و باوکانەوە بە شتە نەگەتیوەکان دەست پێ نەکەیت بە شتە جوانەکان و بە شتە باشەکانی هەموو مرۆڤێ شتی جوانی تیا هەیە ئەگەر مامۆستا ئارەزووی هەبێ بیدۆزێتەوە ئەگەر هەوڵدانی با ئەگەر مامۆستاکەش وەختی نەبێت چونکە ئێستا قوتابخانەکانمان پۆلەکانمان ماشەڵا زۆر قەرەباڵغن ئەتوانین توێژەرمان هەیە توێژەرەکان بێن لەسەر ئەم مناڵە پێش کۆبونەوەی دایک و باوکان لەسەر ئەم مناڵانە هەمووی شت بنوسێ شتە باشەکان بێنێتە بەر دەمی مامۆستاکە شتە جوانەکانی پێ بڵێ نەتایجی ئیمتیحانەکان بێنێتە بەر دەمی ئەمانە وا لە کۆمەڵێ کۆکراوەی جوان بۆ ئەم مامۆستایە ئامادە بکرێ بۆی کە هاتن گفتوگۆیەکی زۆر باشیان باشە هەبێت. تا چەند گرنگە ئەم کۆبونەوەی دایک و باوکانە بە گشتی نەبێت بۆ هەموو مناڵەکان بەیەکەوە هەموو دایک و باوکەکان بەیەکەوە کۆبونەوەیان پێ بکرێت تا چەند گرنگە کات دابنرێت بۆ نمونە ئەمڕۆ کۆبونەوە بێت لەگەڵ دایک و باوکی سێ چوار مناڵە بە تەنیا تەنیا ئەم دایک و باوکانە ببینرێت ئەمەش کەمتر لەوەچە ئەو حاڵەتە ڕووبا لەوەی کە ئەگەر مناڵەکە خراپیش بێت دایکەکە هەست بە شەرم کا یان باوکەکە لەلای دایک و باوکەکانی تر. بەڵێ خۆی دوو جۆر کۆبوونەوە هەیە کۆبوونەوەیەکی گشتیمان هەیە لەناو قوتابخانەکان و باخچەکان ئەمانە شتی گشتی باسەکرێ بەس تایبەت بەندیەکانی کە مناڵ ئەبێ بانگ کرێ لەگەڵ دایک و باوکەکە ئەوە کات دەیرێ بەس بە مناڵەکە و دایک و باوکەکە کەسی کە نابێ لەو شوێنە بێ چونکە هەچ گفتوگۆیەکە کە کرد بۆی ئەم خێزانە هەر خۆیان بن نابێ کەسی چوارەم و پێنجەم و بڕۆی بۆ خەڵکەکانی کە لەوێ بێ نەخێر هەڵەیە چونکە ئەو خێزانە توشی شەرمە بێت توشی عەزێدانە بێت و توشی حاڵەتێک ئەبێت لەوە چی هەر نەچێتەوە بۆ قوتابخانەیە مناڵەکەی نەقڵ کا بۆ شوێنێکی کە یا مناڵەکە نەچێتەوە بۆ ئەو قوتابخانەیە جارێکی کە بە گریان ئەیبەیتەوە هەموو ڕۆژێ مناڵ دیسانەوە گاڵتە پێکردنمان هەیە لەبەرئەوە نە ئەبێت زۆر ئەم مامۆستا و مدیر ئاگای لەو خاڵە بێ کە تایبەتمەندی بانگیشیان ئەکەن ئەبێ کاتەکەی لە دە دەقە بۆ چارەکێک ئەوپەڕی زیاتر نەبێ بۆی کە بتوانن گفتوگۆی تایبەتمەندی خۆیان بکەن. باشە باست لەوە کرد بەڕێزت کە مامۆستاکە یان ستافی پەروەردە یان توێژەری ئەو خوێندنگەیە پێویستە بەم جۆرە دەست بە گفتوگۆ بکات لەگەڵ دایک و باوکەکەیا تاکو دایک و باوکەکە بەرەو هەڵچوون و بەرەو توڕەبوون نەبا بتەقنەوە بەسەر مناڵەکەیا دایک و باوک پێویستە چۆن دەست پێ بکات پێویستە ئەو وشانەی کە بەکاری هێنێ یان ئەو دەست پێکە چۆن بێت کە گفتوگۆ لەگەڵ ستافی ئەم پەروەردەیە کات وەک لە هەندێک جارە بینیومانە کە دایکان و باوکان هاتوونەتە خوێندنگەیەک وتویەتی گۆشتەکەی بۆ ئێوە ئێسقانەکەی بۆ ئێمە. ئایا ئەمە تا چەند کاریگەری لەسەر دەروونی مناڵەکە ئەبێت؟ نەخێر ئێمە کاڵێن گۆشت و ئێسقان بۆ مامۆستا و ئەمانە وشەیەکی هەڵەیە چونکە ئێمە مناڵ جەرگی خۆمانە پەروەردەکاری ئەساس دایک و باوکە هیچ کەسێکی کە نییە مامۆستا و خوێندکار جێبەجێکاری پەروەردەی دایک و باوکە ئەبێ ئەم دوو شتە جیاکەینەوە ئێمە تا ئێستا جیامان نەکردوێتەوە وازانین هەرچی پەروەردەی دەستی منداڵە لای مامۆستایە نەخێر ئەوان ئێمە چی ئەکەین؟ ئەو پەروەردەی کە دایک و باوکی ئەیەین ئێمە جێبەجێکار ئەبین بۆیان لە دواییا ئەمان چی ئەنجام ئەیەن لەگەڵ قوتابخانە پەیوەندی ئەکەین ئێمەش بە هەمان ڕیتم بتوانین جێبەجێکاریان بین لەبەرئەوە من ناتوانم بە مناڵێکی کەسێک بڵێم تۆ ئیمڕۆ بێ وا بکەیت و وا هەستیت و وا دانیشتیت و وا بڕۆیت و وا بکەی ئەمە هەڵەیە ئەمە پەیوەندی بە منەوە نییە پەیوەندی ئێمە مامۆستا فێرکارین و جێبەجێکارین لە مەجموعەی شتی پەروەردەیە سنووردارین نابێ ئێمە لە هەموو شتێکی خێزانەکەیا ئێمە یەکەم کەس بین ئەمە هەڵەیە لە ناو پەروەردەیا ئەبێ ئێمەش ئەو شتانە جیاکەینەوە ئێمە لە کۆنەوە فێر ببووین لە ماڵەوەیان ناردین بۆ قوتابخانەی تری مدیر و مامۆستا چیتان لێکەن با لێتان کەن بە دارویان کوشتین و هاتینەوە هەموو دەستمان بنینار بوو ئەیو دەستیان خۆش بێت وایان لێ کردوون بەڕاستی ئەمانە هەڵەیە ئێمە ئەبێ پەیوەندێکی وا لەگەڵ دایک و باوکانا دروست بکەین کە گوێمان لێ بێ ئەمە ڕۆژانە چیان بۆ ئەکەن چۆن مامەڵەیان ئەکەن و وەکو بەڕێزیشت وتی خێزان بۆ خێزان جیاوازە ئەبێ هەر خێزانی و ژینگەیەکی تایبەتی خۆی هەیە ئێمە گوێمان لێ بێ ئەمانە چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەن ئێستا من جاری وایە کچم لایە زۆر بە نەرمونیانی ئەبێ قسەی لەگەڵا بکەم بۆ چونکە دایک و باوکەکەی وا فێریان کردووە ئەگەر دەنگێ تۆزێ بە بەرزی بانگی کەم ئەچێتەوە ماڵەوە ئەڵێ مامۆستاکەم بە دەنگی بەرز بانگی کردم تووڕە بووە ئەی ئەمە خۆ تووڕە بوون نەبووە من بە دەنگی بەرز بانگم کردووە مناڵی کەمانەی پێچەوانە لە ماڵەوە لەبەرەوەی لە ماڵێکی قەرەباڵغ و هاوار هاوار و شڵەژاوان هەتا بانگی نەکەی بە تونگی قەت جوابت نایەتەوە ئەگەر بە نەرمونیانی بانگێکی فێر بێ و قسەی لەگەڵاکەی ئەسڵەن هەر سەیریشت ناکا بۆ چونکە لەناو ژینگەیەکی وایە گەورە نەبووە ئەمانە قۆناغەکانی مامۆستاکە ئەبێ بزانێ چۆن مامەڵە ئەکەین لەگەڵ ئەو مناڵەیا وە دایک و باوک هەموو شتێک لە قوتابخانە چی لەگەڵ ئەو مناڵەیا کرا بڵێن دەستان خۆش بێ نەخێر بۆیە پەیوەندی ناو پردێکمان ئەبێ هەبێ لەگەڵ یەکا خێزان و قوتابخانە کە هەموو شتەکان بگەڕێنەوە بۆ یەک و کە بزانین چۆن ڕەفتار کەین و وە چۆن مامەڵە بکەین لەبەرئەوە دایک و باوکیش پێویست ناکات هەموو ڕۆژێک بچێتە سەر مەکتەب و لێی بپرسێتەوە ئەم مناڵم خراپە و مناڵم باش نیە و مناڵم بە کەڵک نایە ئەمەش ئەبێ دایک و باوک ئاگاداری ئەم خاڵانە بێ بزانێ کەی پێویستەکە دوو مانگ جارێ پێویستەکا بچی سەردانی قوتابخانەکەی بکەی باخچەکەی بکەی لێپرسینەوە لێ بکەی پەیوەندیان لەگەڵا بکەی ئەمە گرنگە بۆ هەموو ڕۆژێ ئەگەر بچی مناڵەکە ترسێکی لا دروسە بێ توشی ئەو ترسا بێ دەڵێ من هەموو ڕۆژێ دایکم یەتە قوتابخانەکە هەموو ڕۆژێ باوکم یەت هەموو ڕۆژێ لێپرسینەوەم لەگەڵا کە جاری وا مناڵە خۆشە ڕۆژێک دەرزێک سەعی ناکە نایکە بێ تاقەتە لە ماڵەوە و حەزەکا ئیسراحەت کا و پێی خۆشە و دەرزەکی جوان ئەنجام نایەوە ئەو ڕۆژە چێ بۆ مەکتەب ئەنجامی نایەوە یعنی بەمە دنیاکەی بۆ ناڕوخێ ئەو مناڵەکە و ڕۆژە سەعی نەکردووە بەس ئەمە هەر بەسەریەوە بێت و هەر هاوار کا و هەر کۆنتڕۆڵی کا و هەر بقیژێنە بەسەرە مناڵەیە ئەمە وای لێ ئەکا خۆشەویستی نامێنێ بۆ شوێنەکە لەبەرئەوە بێ ئێمە کاتەکان بزانین کەی پێویستەکا بۆ مناڵ ڕۆژی وایە تۆ مناڵیە تۆ ئەڵێ من ئیمڕۆ سەعیم نییە باشە ڕاست دەکەیت تەواو هینمان هەیە بەرنامەی مەکتەب هەموو وازام دایک و باوکێک وەری ئەگرێت کە ڕۆژانە چەند دەرزە خوێنون و چیان خوێنوە سەیری ئەکەی بە هەموو دەرزەکانی چی شتێکی نەماوە ئیمڕۆ ئیسراحەتێکی پێ بۆ دوو سەعات بڵێ بڕۆ بۆ خۆت ئیسراحەت کە و بە ئارەزووی خۆت یاری بکە و چیت ئەوێ و دەچوونە دەرەوەت هەیە و گەڕان هەیە پێی بکە نەک هەر بێیتەوە بەڕاستی ئێمە ئێستا ئەوەنە مناڵمان سەرقاڵ کردووە بە سەعی کردنەوە تاقەتی ناو قوتابخانەی نەماوە بەشی ئیسراحەت و یاری کردن و چوونە دەرەوەی خێزانیشمان نەماوە ئێستا من نازانم بۆ بە مۆدێلە چێک دایک و باوک ئەڵێن بەخوا مناڵەکەم زۆر سەعی هەیە ناتوانین بچین بۆ هیچ شوێنێ ئەخە کە تۆ واڵی دایک و باوکی ئەبێ بەڕێز کاتێکی بۆشی بدەی. ئەبێ کاتێکیش بەڵێ بۆ مناڵە بەڵێ بەڵێ. بگونجێنی کە. زۆر باشە. کەواتە پێویستە هاوسەنگیەک هەبێت لە نێوان خێزانەکان و قوتابخانەشدا بۆی کە بتوانین منداڵێکی تەندروست لە دواییدا بخەینە کۆمەڵگاوە بۆی کۆمەڵگایەکی تەندروستیشمان بە هەبێت دڵنیایەوە زۆر زۆر سوپاس بۆ گرنگە. ئامادەبوونت. سپاس بۆ.